دەم باش تەماشەڤانên hêja. Tewerê me îro jî pêk hatiye ji navûnîşanên beşdarîkirina Kurdan bi yek lîst di hilbijartinan de li deverên veqetandî. Îro heft aliyên siyasiyên Herêma Kurdistanê li bajarê Hewlêrê civiyan û di civînê de ewan biryar dan ku di hilbijartinên civatên parêzgehên Iraqê ku biryar e li sala bihêt ev hilbijartina bihêne encamdan anku li 20 Nîsana sala bihêt bêne encamdan heft aliyên siyasî biryar dan li deverên veqetandî li Kerkûk, Xaneqîn gelek deverên din yên pirsgirêk li ser e ku deverên Herêma Kurd deverên ji Kurdistanê bi yek lîst beşdariya hilbijartinan da bikin. Ew partî jî ew aliyên siyasî jî ji partiyên serekiyên Herêma Kurdistanê pêk tên ji wan partî û yeketî û tevgera Goran Yekgirtû û Komal û Hizba Şuî û Hizba Sosyal Demokrata Kurdistanê. Gelo ev biryara van beşdarîkirin bi yeklîst di van hilbijartinan de ku wekû tê gotin demê li sala hilbijartinên sala 2010an herêk bi lîstên cuda beşdariya hilbijartinekê li van deveran bêguman gelek dengên Kurdan li van deveran bi heder çûn bi belaş çûn. Ev beşdarîkirin bi yeklîst ya van hemû aliyên siyasî hem opozisyonê hem desaletê hem hind aliyên din jî di hilbijartina vê bandoriya wê çi bê gelo tesîrata wê dê çi be heya çendê dikare nûneratiya rasteqîna dengên Kurdan bike li wê deverê û pêtir kursiyan bi dest bîne ji bo ku bandorî li ser îdarekirina deverê hebe. Belê berêzan beşdarîkirdinî Kurd bi yek lîst li hilbijartinan de li navçeya Cênakûkekan emro li şarê Hewlêr kobûneyek encam dira. Lew kobûneya heft layenî siyasî Herêmî Kurdistan sê Parti serekey opozisyon du partî fermanrewa li gel du partî dirîj li Herêmî Kurdistan biryariyan da ke bi yek lîstî hawbeş beşdarî li hilbijartinekanî Encûmenî Parêzgekan Îraq da bikin li navçe cênakokêkan ke biryare li 20 Nîsanî salî dihata em hilbijartina encam bidirê. Bêguman li salî 2010 hilbijartinekanî salî 2010 ke emene bi lîstî ciya ciya beşdariyan ke dibû ku xweyana lûna ku çavdêrekan alên dengekî zorî Kurd lew navçane bi heder rûştiwe. Em bi yek lîste beşdarîkirdinî Kurd lew navçane heye çend کاریگەری و باندۆری خۆی هەیە لەسەر واقع. هەیە چەند ئەمە ئەتوانێ ئەو هەموو دەنگی کوردەکان کۆ بکاتەوە، هەیە چەند ئەتوانێ دەنگ زیاد بکا، ئەندام لە ئەنجومەنی پارێزگاکانیان بە ئەم شارانە زیاد بکە، ئەگەر زیادیش بکرێ لە مەسەلەی ئیدارەدانی ئەم ناوچانە، لە مەسەلەی بڕیار لەسەر چونیەتی ئیدارەکردنی ئەم ناوچانە بە تایبەتی کەرکوک و ناوچەکانی تر تەئسیرێکی ئیجابی هەبێ بە تایبەتی بۆ لایەنی کورد. ئێستاش لە خزمەتی وەرگرتنی سەرنجی ئێوەی بەڕێزداین لەسەر ئەم بابەتە. بەڵێ یەکەم پەیوەندیش عەلی لە کفریەوە کاک عەلی فەرموو. کاکە گیان سلام علیکم. علیکم السلام. ئەم کاتەوە هەموو کاتێکتان باش. گەلێک سوپاس هەموو کاتێکت. کاکە گیان من هەرچەندە بەرنامەکەدا لەسەر تەوەرەیەکی ترە بەڵام داواکاریەکەم هەیە کاکە گیان. بەڵێ. ئێمە وەکو باخەوانەکانی شارەوانی شاری کفری کاکە گیان. بەڵێ. ئێمە وەکو باخەوانەکانی شارەوانی شاری کفری ئێمە تا ئیساکە عەقدین. بەڵێ. عەقدین و تا ئیساکە دانەمەزراوین و هیچ پشوویەکمان نییە. ئێمە وەکو سەر ڕەسمییەکانمان بڵێ ڕەسمیمان هەیە تەقریبەن دەور دەور دەدەنکێک ئەبن هەموو پشوویەک شملیان ئەکا بەڵام ئێمە شملمان ناکا. داواکارین لە حکومەتی هەرێم دامان بمەزرێنێ. دامان بمەزرێنێ با ئێمەش وەکو ئەوانی تر عوتڵەیە شملمان بکا شتێ شملمان بکا ئێمە هەموو دایرەکان لە شاری کفری هەموو فەرمانبەرە فەرمانگەکان فەرمانبەرە کاتیەکانی خۆیانیان دامەزران کردیانە ڕەسمی بەڵام ئێمە نەکراوین بەڵام ئێمە نەکراوین. بەڵێ کاک عەلی ئێمە هیوادارین سەرنجی تۆ بۆ لایەنی پەیوەنددار گەیشتبێت. وشیار لە شاری کەرکوکەوە کاک وشیار فەرموو. سڵاو ئێوارتان باش. باشتر بۆ تۆ. دەست خۆشی بەرنامەتان لێ هیوای سەرکەوتنی نامە دەخوازم. سوپاس و بەرێز فەرموو. وا پێیشم خۆشە لە لیستە کوردستانیەکان بەڕاستی لیستی کوردی لە ناوچە جێناکۆکەکان کە بەشداری هەڵبژاردنەکانی شاری کەرکوک لە عێراقا دەکەن بە یەک لیست بەڕاستی من پێم خۆشە پێیان بڵێم کە لیستە کوردستانیەکان لە شاری کەرکوک هەڵەکانی پار دووبارە نەکەنەوە کەوا زۆربەی زۆری لیستەکان بە جیاجیا دابەزیبوون دواتر لە ناوچە جێ عەرەبەکان لە ناوچەی ڕەشاد و ناوچەی حەویجە ئەو ناوچە عەرەبەکان هیچ کیان سیاسیەکی کورد هیچ نوێنەرێکی کوردی تیا نەبوو و دەنگەکان 100% بوو 95% بوو دەنگە عەرەبەکان تەزویرێکی زۆر ئەکرا و ئێستا جێ خۆشحاڵیشە کەوا لیستەکان بە یەک لیست دابەزیون و هیواداریشم ئەم لیستە کەوا یەکجا دابەزن لیستی کوردستانی لیستێک پێک بێنرێت کە هەموو نەتەوەکانی هەموو حزبەکان بەبێ جیاوازی کار بکەن. ئەمە لیست پێکهێنراوە، لیست پێکهێنراوە، بڕیاریشیان داوە کە لۆگۆی و بەرنامەی کاری ئەم لیستەش لیستە هاوبەشە کە لە هەموو لایەنە سەرەکیەکانی کوردستانی پێکهاتوون لەو ناوچانە بەشداری پێ بکەن. بەڵێ. بەشداری کراوە، بەڵام حەز دەکەین ئەو لیستانە کەوا دابەزن ئەندام پەرلەمانەکان وەکو لیستی کراوە بێ و دواتریش ئەو کیان سیاسانەی لەوانەیە حزبەکان دامەزرێ دژایەتی کوردەکان یەکتری نەکەن ناو حزبەکان. ڕاستە بە یەک لیست دابەزن بەڵام لەوانەیە دژایەتی یەکتری بکەن و و ناوچە عەرەبەکان کیان سیاسی کورد یاخود نوێنەری سەر سندوقی هەڵبژاردنەکان لەسەر سندوقەکان نەبێ بەڕاستی با وەکو پار لێ نەیە و کێشەکانی کورد چارەسەر بێت دەنگەکانی بەفیڕۆ نەچێ هیوا سەرکوندان بۆ دەخوازم زۆر سوپاستانیش ئەکەم. بەڵێ سوپاس بەڕێزتان. محەمەد لاو لێرەوە فەرموو. بەڕێز باش ئەو کاتت باش. هەموو کاتێکت. دەست خۆشی بەرنامەکەتان لێ دەکەم. زۆر سوپاس کاک محەمەد فەرموو. بەڕاستی ئەو یەکڕیزیەی ماڵی کوردی ئەوڕۆکە بەڕاستی بە شتێکی زۆر زۆر باشی دەزانین سەبارەت لە ئینتخاباتەکەی پێشووتریش دا درکمان بەوەی کردووە یانی پارتە بەو ناکۆکییەوان لەو ناوچە دابڕێنراوانە بەڕاستی دەنگێکی زۆر زۆرمان لەدەست چوو. بەڵێ. بۆیە بەڵێ دەستخۆشی لە سەرکردە سەرکردە سیاسەکانی کورد دەکەین و هیوادارین هەموو لە نێوان یەکڕیز بن بەرامبەر بە دوژمنانی خاکی کورد. بەڵێ کاک محەمەد. محەمەد لە ڕواندزەوە فەرموو. کاک محەمەد فەرموو. ئەلۆ کاتت باش. هەموو کاتێکت. ئەلۆ. بەڵێ گوێم لێتە کاک محەمەد فەرموو. کاکە دەست خۆشی بەرنامەت لێ ئەکەم. سپاس بۆ تۆ فەرموو. سپاس بۆ ڕاگەیاندنەوەکانی ئێن ئاڕ تی تەبعەن بۆی زۆر کات نەگرم لەسەر ئەو تەوەرە من وەکو هەر وەکو هەر تاکێکی ئەو وڵاتە دەست خۆشی لە هەموو حزب و لایەنە سیاسەکان ئەکەم کە بەو شێوازە لە لە ئاست ئەو تەنگژە سیاسانە کە دێنە گۆڕێ کۆبوونەوەی هاونیشتیمانی بەو شێوەیە یان لە یەکتەبایی لە هەڵبژاردنەکان ئەنجام ئەدەن. بەڵێ. بەڵام بەدەر بەدەر لەوە بە پێم وابێ گرنگ ئەوێ ماڵی کورد لە سەرەتاوە یەک بخرێتەوە بەر لەوەی لە کاتی ناکۆکیەکان دروست دەبن. هەمیشە گەر تەماشای مێژووی کوردایەتی بکەی لە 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 پرۆسەی سیاسی عێراقدا پێم وایە ئەگەر تەماشای بیرەوەریەکانی مام جەلال بکەین کە لە شەرقلەوسەتدا بلاوکرایەوە باس لەوە ئەکا هەر کاتێک ڕژێمەکانی عێراق لە دەسەڵاتا بەهێز بووبن نسکۆیەک بە گفتوگۆیەکان بێنن. بەڵێ. هیوادارم لەو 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 کۆبوونەوانەدا لەو لەو یەکتەبایاندا بگەنە ئەو ڕاستێکەوە پێم وایە بەڵێ. سیاسی کوردی بگۆڕێ بەرامبەر بە عێراق لە هەمان کاتیش لە لەسەر ئەو گەندەڵی وڵاتانەی لە گەندەڵی ناوخۆ هەیە کە چاکسازی دێتە گۆڕێ تەمەنای ئەوە کەم حزبە سیاسەکان بلەخەس باڵادەستەکان لەگەڵ لەگەڵ ئۆپۆزسیۆن تەبا بن لەوەی لە کۆبوونەوەیەکی هاوبەشدا بڕیار لەسەر بدەن کە چاکسازی سەرتاسەری لەوە بکرێت. بەڵێ کاک محەمەد. بەڵێ بەڵێ سوپاس. ستار لە شاری سلێمانی فەرموو. ئەم کاتە باش کاکە کار. هەموو کاتێکت. دەست خۆش بۆ بەرنامەکەت بەس من پێم وایە ئەمە یانی ئەونەی ئەنانیەتی تیایە هیچ شتێکی تری تیا نیە شتێکی ڕیکلامە ئەم یەکگرتن و شتە ئەو دوو حیزبە دەسەڵاتە هەتا وەکو لە هەو کەرکوکە بە ئەجندایەکی نیشتیمانی و کوردپەروەرانە ئیش نەکەن هیچ شتێک پێوەر نیە بۆ ئەو یەکگرتنە بۆ نمونە ئەونەی هەوڵیان ئەدا بۆ ڕێکخستنەوەی ماڵی کوردی با ئەونە هەوڵیان دایە بۆ ئەمن و ئاسایشی ناو کەرکوک و خزمەتگوزاری با یەکخستنەوەی پەروەردە یەکخستنەوەی ئاسایشەکان بۆ ئەوەی ئێمە دوژمنەکانمان چیتر کۆمەڵێ شت بە هەل نەقۆزنەوە و فرسەتمان لێ نەهێنن، بۆ نموونە ئێستا هێزی پێشمەرگە 80% یەکێتی نیشتیمانی کوردستانە لە ناوچەی دابڕێنراوەکان، ئەمە یەعنی چی کاکە تۆ دانیشتوویت و بڕێ کۆمەڵێ حیزبت کۆکردۆتەوە لە ئاستی سەرۆکایەتیدا و وەکو شتێکی ڕیکلام و ڕاوێژیشیان پێکەیت و بە قسەیشیان ناکەیت، ئەوەی بە گوێی خۆت بێ و بە ئەقڵی خۆتا بێ ئەیکەیت و هیچ حسابێک بۆ ڕێی گەل ناکەی دەست خۆش بۆ تۆ. بەڵێ سوپاس دوسکی لە دهۆکێ کەرەم کە کای دوسکی. دەم باش کاک هەکار. باشتر بوتە. ئەم دەست خۆشیە لە هەمی حزبت مە کوردی کەین کو هەمی پێک ڤە دێ پشکداریە کەن هەلبژاردنا دا ئەڤە جهێ دڵخۆشیە مە بەس مە دڤێ تشەکی بژم دێ ڕۆنکرنەکێ دا. بەلێ. سەر معارضات مە معارضە مەێت کوردی ئەرێ معارضە تو هەتا کەنگی معارضەی بەس مە زانین ڤە تو تو چا معارضەی هەکە کارەب گران بۆ ئاڤ گران بۆ پایزینێ خول هزارا دا تو معارضە چی ژیانە عالەمێ هەمی نەخۆش بۆ تو معارضە چی ئەم هەمی نەتەوەی نە برا خودێ وەکیلە ئەم شخرا نەتەوەی تیرن و ئەم ئەڤە تو دبێژی ئەف ڕەوشە تو دبێژی نوها هەیە کاک دوسکی لە دهۆکی هەیە ئەف ڕەوشە. یا یا هەی دهۆکێ پایزینێ چی پایزینێ چی خود 950 هزارا دا پانزینە عادی ژێ. عالەمێ نینە ئەڤە ڤە چ معارضەیە ئەز تو هەکە جێ ڤێ معارضێ بان تو زانی دا چ کەم ئەزا چمە پشکداریێ دا حکمەتێ دا کەم و ویزارەتا دا ویزارەتا خو پێشێ خم یا معارضێ مشولەش کەسێ دی نەبوو هەکە ڕاستە معارضە نە دا لوێرێ خو دیار کەم خو دیار کەم برا عالەم ژیان عالەمێ ژیان ڤێ نە بەس تەڵقە و تەڕەقێ نەشێ کدو بیت بەڵێ بەس بەڵێ هەتا کەنگی. بەڵێ سپاس بۆ سەرنجاتە ژی شێروان لە سرێشما بزانم. کاک شێروان؟ کاک شێروان؟ دیارە کاک شێروان لەسەر هێل نەماوە. بەڵێ ژان تەوەرێمە تەوەری ئێمە ئەمڕۆ لەسەر کورد بڕیاری داوا بە یەک لیست بەشداری هەڵبژاردنەکانی ناوچە جێناکۆکیان بکە زۆر جار چاودێرەکانی ڕەوشەکە بەرپرسە کوردەکانیش ئەڵێن کە لە ناوچە دابڕێنراوەکان کورد خاوەن سیاسەتێکی یەکگرتوو خاوەن ئەجندای کارێکی هاوبەشی یەکگرتوو نەبووە بۆ بەڕێوەبردنی ئەم ناوچانە بۆ نمونە ئاسایشی پارتە فەرمانڕەواکان لەم ناوچانە جیاوازە، دابەشکردنی پۆست و پلە قایمقامی ئەم ناوچانە، پارێزگاری ئەم ناوچانە، سەرۆکی ئەنجومەنی شارەدارییەکانی ئەم ناوچانە هەمووی بە پێی ئیستیحقاقاتی حزبی بەرژەوەندی حزبی دابەش کراون. ئەمە تا چەند تەئسیری هەیە لەسەر ئەوەی کە لەم ناوچانە جارێکی دیکە کورد بتوانێت تەئسیرێکی ئیجابی هەبێت؟ بەڵێ. ئاسۆ لە شاری سلێمانی. کاک ئاسۆ فەرموو. کاک ئاکار ئێوارە باش. سەرچاوم. زۆر سوپاس دەست خۆشی تەوەرەکەت لێکەم. سوپاس کاک ئاسۆ فەرموو. وەڵا جا دیارە جێگای دەست خۆشیە کە هەموو قەوارە سیاسیەکان بە یەک لیست دابەزن چونکە بەڕاستی ئەبێ ئەمان پەند لە ڕابوردوو وەرگرن چونکە ئەوەی کە لە دەستیان ناوە دیارە بە هۆی ناکۆکی ناو لایەنە سیاسیەکانەوە بوون لە جێ ناکۆکەکان بەڵام ئایا زەمان چیە ئەمان ئێستا لەگەڵ لایەنە سیاسیەکانی کە دائەبەزن دوای ئەوەی کە سەوتەکانیشان یان سەوتێکی زۆریش بەدەست بێنن بەڵام دیسان لایەنەکانی کە پەراوێز ناخەن و سوپاسانەکەم. بەڵێ سوپاس بۆ تۆ شێرزاد لە قادر کەرەم. دەستخۆشیت لێکەم بۆ بەرنامەیە بەڕاستی عارەب لە ڕووی مەزهەبیەوە جیاوازی سونە و شیعە بەین عەرز و ئاسمانی فەرقە بەڵام کاتێک کە دێتە سەر مەسەلەی کورد ئەوان یەک هەڵوێستن بەرامبەر بە کورد هەموو تەنانەت هەموو شتێک بەلاوانێن بەڵام ئەمەیشە ئەمەی یەک لیستی کوردستان شتێکی جوانە سەرەتای سەرکەوتنە و ئومێد دەکەم شتی باشتری بەدواوە بێت و ئیشەئەڵا ئێمە ئەگەر هەڵبژاردنی پێشوو ئەگەر بە یەک لیست بواین بەڕاستی ئەم قەیرانەی ئێستا هەیە کەوا لە کەرکوکە ئەم قەیرانە بۆ ئێمە دروست نابوو ئەمەش ئیشەڵا هێشتانە زووە شتی باشتری بێ و بەدواوە بێت و وە سەرەتای سەرکەوتنیشە بۆ کورد سەرەتای سەرکەوتن ئومێد دەکەم ئەمە بە بەردەوامی هەمیشەیی بێت نەک هەر تەنها ئەم هەڵبژاردنە. سەرکەوتوو بن. بەڵێ سوپاس. سۆران لە کەرکوکەوە. کاک سۆران تۆ لە کەرکوک بەڵێ بە حکمەوە لە کەرکوک ژیت بە یەک لیست دابەزینی کورد بە یەک لیست لە ئەنجومەنی پارێزگاکاندا ئەمە تا چەند تەسیری هەیە تا چەند دەنگی کورد هەمووی کۆکاتەوە تا چەند تەسیری هەیە لەسەر مەسەلەی ئیدارەکردن لەسەر زۆربوونی دەنگی کورد لە ناو ئەنجومەنی پارێزگاری کەرکوک ئەمە گەر ئەمەش هەبێت تا چەند تەسیری هەیە بەڕای تۆ؟ بەڵێ. ئەم کاتەت باش بەڕێز. من دەستخۆشی لە سەرجەم ئەو لیستانە ئەکەم کە ئەمڕۆ ئەم بەیاننامەیان ڕاگەیاندووە کە بە یەک لیست بەشداریان کردووە. بەڵێ بە تاکید تەئسیرێکی گەورەی هەیە لەسەر هەڵبژاردەکانی ئەنجومەنی پارێزگاکان. بە تاکید من دەستخۆشیان لێکەم جاریکەش ئەنجامێکی گەورەی هەبێت و نەتیجەیەکی زۆر زۆر باشی هەبێ. بەڵێ دەبوایە لە هەڵبژاردنی پێشووترا ئەم لیستەیان پێک بهێنایە و بەڵکو دەنگێکی کاریگەر و باشتریان بهێنایە. بەڵێ بەڵێ کاک سۆران سپاس بۆ سەرنجەتە جەبار دیسان لە کەرکووکەوە کاک جەبار لە کفریە بزانم بەڵێ کفریە بەڵێ خۆشحاڵین فەرموو کاک جەبار فەرموو. برا گیان من بەرنا من پێوەندیەکەم لەسەر ئەم بابەتەی ئێوە نیە ئەبێ قسە بکەم؟ ئەکید بەڵام ئەکێ بە کورتی. باشە بەسەر چاو. برا گیان ئەوەی ڕاستی بێت ئەم بابەتەی کە من دەمەوێت قسەی لەسەر بکەم پەیوەندی بەوە بەو بڕیارەی نوری مالیکیەوە کە دەڵێت ئەو ئۆتۆمبێلانەی تابلۆکانیان سەر بە پارێزگاکانی هەرێم بۆیان نیە داخلی بەغدا بن. من هیچ کاتێک لە نوری مالیکی ناگرم، لەبەر ئەوەی ئەمڕۆ چووم کارتی بانزین دەربهێنم وتیان تۆ تابلۆکەت سەر بە پارێزگای هەولێرە بۆت ناکەین ئێمە تەنها بۆ پارێزگای سلێمانی دەیکەین تو شەرەفتان ئەمە ڕاستە ئیتر بۆ بڵێین نوری مالکی خراپە. ئەمە لە کێ بوو؟ ئەو ڕەوشەی تۆ لە کێ بوو؟ لە شاری سلێمانی بوو؟ لە کفری، لە کفری بوو. لە کفری بوو؟ ئا. بەڵێ کاک جەبار هیوادارین ئەوە نییە بەس بە یارمەتی برا گیان. بەڵێ بەڵێ. ئەوەی ئەوەی نییە مەسەلەن بڵێ قەڵەباڵغیش بێ و خەڵک زۆر بێ و لەبەرئەوەی بڵێن ئەمڕۆ پارێزگای سلێمانی ئەکەین و بەیانی پارێزگای هەولێر ئەکەین دوایی سەیارەکەیش هەر تایبەتە یانی تەکسی نییە. بۆ مەسەلەن هەردوو پارێزگاکە ناکەن پێکەوە بۆ مەسەلەن جارێ هەولێر ناکەن و سلێمانی ئەکەن. بەڵێ بەڵێ کاک جەبار هیوادارین سەرنجی تو بەرپرسان گەشتبێ بە تایبەتی ئەو شوێنەی کە تۆ ڕۆیشتی لە کفری بۆ بەو شێوەیە بۆ بۆ بەو شێوەیە بۆ تۆ پەنزینیان تێنەکرد وەکو تاڵەیە کە تابلۆی سەیارەکەت شارێکی دیکەی هەرێمی کوردستان بوو. بارحاڵ سوپاس عومەر لە کەس نەزانەوە فەرموو. کاک ئەم کاتەی باش. هەموو کاتێکت. چۆنی برا باشی؟ زۆر سوپاس کاک عومەر فەرموو. کاکە ئەوە ئەو برادەرە باسی لە مەسەلەی کۆبونی بەنزینەوە گلەیی لە لەم حکومەتەکە مالیکی پێ باشە لەبەر کۆبونێکی بەنزین من ئەمە یەک دووهەمیش ئەگەر من دەستخۆشی لەو حیزبانەیەکەم کە گشتیان بەیەک هەڵوێست و بەیەک بەیەک لیست دائەبەزن لە کەرکوکا دەتەکەی ئەو جارە کە سێ چوار حیزبمان هەرێکێ بڕیارێکی دا و هیچیشمان لە کەرکوکا سفرمان هێنا ئیساش داواکارم لە هەموو حیزبەکان بەیەک بەیەک لیست دابەزن. بە یەک لیست دابەزن لەبەر ئێمە سەرکەوتوو بێنین لە کەرکوکا ئێمەمان ناوی کەرکوکمان بە دەست هێنا هەموو شوێنە ناو دابڕاوەکانمان بە دەست هێناوە برا جوانەکەم. بەڵێ. وایە؟ بەڵێ. ئەمجا ئیستا وەکو برادەرێ لە سلێمانی تەلەفونەکا ئەڵێ وەڵا کۆبونێکی بەنزین مالیکی باشترە تاکو ئەمە عەیبە بۆ کورد ئەو قسانە لەسەر کۆبونێ بەنزین مالیکی پێ باشتر بێ. بەڵێ کاک عومەر هەر کەسێک ئازادە چۆن سەرنجی خۆی نیشان بدا ئەو سەرنجە بۆ ئەمڕۆ تووشی کێشەیەک بووە و. ئەوە نایەنێ کۆبونێکی بەنزین مالیکی پێ باشترە تا هەرێمی کوردستان لەبەر کۆبونێکی بەنزین. بەڵێ سوپاس بۆ سەرنجی تۆ هەرچۆنێک بێ ئاکام لە کۆیە فەرموو. ئەو کاتەت باش بەڕێزم. هەموو کاتێکت. وەڵا برام دەستان خۆش بێ من دەڵێم باشە بۆ لێرەوە ڕێک ناکەون جارێ ها لەسەر کەوتن بدەم بە یەک ئەی باشە بۆ لێرە ئەگەر دەڵێ بە یەک قسە بکا بە خەڵک باشە قوتی خۆی بکا باشە ئەو گەندەڵی ئێستا بۆ لێرە گەندەڵی سەکا چالاکی کاکە باشە هەر خۆ هەر کەرکوک نییە کەرکوک چاوی ئێمەیە هەموو ناوچە داخراوەکان چاوی ئێمەن. ببورە کاک یەکەم نەبێ ئاو نەبێ دەنگی تۆ کاک ئاکام ببورە دەنگی تۆ جێمان لێ نییە نازانم خەلەلێک هەیە من جێم لە هیچ کاک ئاکام ئەگەر تەلەڤزیۆنەکەت کز کەی لێ دوور کەویتەوە شوێنەکەی بگۆڕی بەشکەم دەنگی تۆ باشتر بێت. ئە بەسەر چاوم دەرم باشە بۆ لەناو خۆی کوردستان گەنجە. بەداخەوە هیوادارم کاک یەکەم دووبارە پەیوەندی بکاتەوە بەڵام لە شوێنێکی باش بۆی شەبەکەی باش بێ و ئێمە بە باشی جێمان لە دەنگی بێ سوپاس باوکی لارا لە شاری سلێمانی فەرموو. ئەم کاتان باش. هەموو کاتێکت. ڕێز سڵاوم هەیە بۆ جەنابتان. بەڕێزی سوپاسەکەین فەرموو. وەڵام پێشنیارێکم هەیە بۆ بەرنامەکەی بەڕێزت بەڕاستی کۆمە ئەوەنەی هەموومان بزانین لە شاری سلێمانێ کۆمەڵێک کەمەندام هەن گروپێکان پێکهێناوە بەناوی گروپی کەمئەندامانی مانگرتوو بەڵێ. لە شاری سلێمانی لە بەردەمی نووسینگەی پەرلەمانە. بەڕاستی ئەوەنەی من ئاگەدارم و سەردانێکی ئەوانم کردبێ، ئەو کەمئەندامانە بەڕاستی زۆر بێزارن، زۆر هیلاکن، زۆر ماندوون، بەڕاستی لە نان، لە ئاو، خۆیان لە خواردن و خواردنەوە کردووە، بەڕاستی ئەمە هەشت داواکارم ڕۆژە لە بەڕێ. وابزانم مانگرتنیان بەردەوامە، ئەمڕۆ ئەکەوێتە هەشتەم ڕۆژەوە. بەڵێ بەڵێ بەس پێشنیارەکەم بۆ جەنابتان ئەوە بوو ئەگەر بتوانن بتوانن ئێوارەیەک بێ جەنابیشتان ئەگەر بتوان بەرنامەیەکیان بۆ ساز بکەن و سپاس بۆ جەنابتان مەمنونم. بەلێ باوکی لارا تەبەن ئەوە مانگرتنی کەمئەندامان لەبەردەم نووسینگەی پەرلەمانی کوردستان لە شاری سلێمانی ئەمرۆ هەشتەم ڕۆژە بەردەوامە کە ڕۆژانەش ئێمە ڕاپۆرت و بەدواداچوونی ڕۆژنامەنووسی خۆمان هەیە لە نەشرەکانی خەبەری هەم کرمانجی سەروو و ناوەڕاست ئێمە پێشکەش دەکەین بەرحال سوپاس بۆ سەرنجی تۆ ئەحمەد لە بەردەڕەش فەرموو. چۆنی بەڕێز؟ زۆر سوپاس. بە نسبەت تەوەرەکەت ڕاستی دەستخۆشی لە حیزبە سیاسیەکانی کوردستان دەکەین کە یەک هەلوێست و یەک دەنگ لە ناوچە دابڕاوەکان یانی بەشداری دەکەن بە لستێک بەس بەڕێز یانی هەندێک شت هەیە کە دەلێن هەندێک قسە هەیە کە لە دلەوە بکرێ ئەچێتەوە دەم یانی دل وەری ئەگرێ بەڵام من بە ڕەئی خۆم هۆ ڕەئی خۆمە یانی قسەکانیان هەر با بڵێین ئەگەر بەس بۆ ئیعلام بێ یانی ڕاستی جێی دڵخۆشی نییە عەزەکی یانی هەلوێستیش هەر یانی بەو هەلوێستە بەردەوام بوو. بەس ئەوانە کاک ئەحمەد ئەوانە بۆ ڕای گشتی بەڵاویان کردووتە ئەوانە بڕیاریان داوە بە یەک لیست بەشداری بکەن و ئەوانە بێگومان پێش دوای چەند ڕۆژی دیکە ئەمانە لۆگۆی ڕەسمی خۆیان ڕاگەیەنن بەرنامەی خۆیان ڕاگەیەنن ئەی ئەگەر ئەگەر ئەمانەش جدی نەبن لەسەر پێویستە جادە چی بکە لە بەرامبەر ئەمانە؟ بە هیوای ان شاء اللە بە هیوای ئەو بەڵێ کارانە ان شاء اللە. بەڵێ کاک ئەحمەد لە بەردەڕەش سوپاس ئاسۆ لە شاری سلێمانی فەرموو کاک ئاسۆ فەرموو کاک ئاسۆ. بەداخەوە دیارە لەسەر هێل نەماوە جوتکار لە شارباژێرەوە فەرموو. بەڵێ سڵاوو لێبێ دەستخۆشی بەرنامەکەت لێکەم کاکە هاکار. زۆر سوپاس کاک جوتکار فەرموو. وەڵا دیارە ئەو بڕیارە کە بە لیستێک هەموو لیستە کوردستانەکان لە ناوچە دابڕاوەکان دابەزن ئەوە بەڵێ بە تەکیدەوە شتێکی زۆر باشە چونکە ئێمە. بە درێژایی تەمەنی کورد زۆرترین خەبات و زۆرترین شەهیدی لەسەر ئەو ناوچانە داوە بەڕاستی یاخۆ ئەم سێ محافەزەیە ئەمە وەختی خۆی سەدامی ڕازی بوو کە کوردستان بێ و خاکی کورد بێت و وەترس دەستی کوردا بێت بەڵام لە ڕاستیا ئەوە ئایەک و با بڵێن یەکێتی و پارتی کە چەند ساڵە کە لەو ناوە حوکم بەدەستیانە یا بڵێن شت بەدەستیانە ئەوان خۆیان کە کە داهاتی وڵاتەکەش ئەخۆن هەردووکیان ئایا ئەوان ڕێک کەوتوون ئایا ئەوان ڕێکن لەسەر ناوچە دابڕاوانە هەتاکوو معارەزە ڕێک بێ بەڕاستی ئەوە کێشەیەکە بەڵام خۆی کێشە معارەزە نییە کێشە هینە کێشە دەسەڵاتە یەکێتی و پارتی تا ئیسێ دوو ئاسایش مەسەلەن بە دوو ڕەنگ دوو هێز دوو جل دوو بەر دوو سیلاح بەڕاستی ئەوە گەورەترین کێشەیە. بەڵێ کاک جوتکار بە کۆتاڵی بۆ ئەوان ڕێک نینە لە کاتێکا لە ڕووی جیۆپۆڵۆتیکەوە لە ڕووی جیۆستڕاتیجیکەوە حەتا لە ڕووی جیۆئۆکۆنیمیشەوە ئەو ناوچانە ناوچەیەکی زۆر هەستیار و زۆر گرنگن بۆ کوردستان بۆ ئەو هەردوو پارتە فەرمانڕەوا وە کۆتاڵی ناکوکین لەسەر ئەو ناوچانە بوو لەسەر چ ئەساسێ لەسەر چ بنەما؟ خۆی لەم لەم چەند ساڵەی ئاخریا زیاتری زیاتری با بڵێین لایەنە کوردیەکان ئیتیمامیان بە لایەنی دارایی و دەسەڵات و کورسی و پارە داوە یانی ئیتیمامیان بە ناوچە دابڕاوەکان بە نەتەوە و بە خاک و بەوە نەداوە ڕاستیەکە و حاشا هەڵنەگرە بە ڕاستی هەموو کەس ئەوە ئازانێ بە پێشم وایە ئەو قازانجە ناچێتە بەرژەوەندی خەڵکی کورد دەچێتە بەرژەوەندی یەکێتی و پارتیەوە ئەو ئەو بە یەک لیست دابەزینە بڕوا ناکەم خەڵک ئیستفادەی لێ بکا من قەناعەتم پێی نیە و دەست خۆش بێ. بەڵێ سوپاس جەمید لە کەلار. حەمید. ئەم کارت باش. هەموو کاتێکت فەرموو. دەست خۆشی و بەرنامەیە لێکم. زۆر سوپاس. بەڕێزم بە نسبەت ئەو بڕیارەوە بەڕاستی من وەکو هاوڵاتیەک هیچ ئیمانێکم پێی نیە بەڕاستی ئەزانی بۆ؟ بەڵێ بۆ؟ خۆ پێشتر یەکێتی و پارتی لە کەروکا بە یەک لیست دابەزین ساکە ئاشایست یەکێتی جیایە و پارتی جیایە ئەمە یەک دووەم من چەند پێشمەرگەیەک ئەناسم ئیساکە ئەو پێشمەرگانەی کەوا لە خانەقی و جەلەولاوە هەتاکو کەرکوک گرتویانە ئەو پێشمەرگانەی کەوا دێنەوە بۆ ماڵەکەی خۆیان لە جیاتی ئەوە لە مناڵ ماڵ و مناڵی خۆیانا ئیسراحەت بکەن کرێکاری ئەکەن هەر ئەو پێشمەرگانە قەمسەڵەیان وەرگرتووە دوانزە هەزاریان لێیان بڕیوە بە بەڵگەوە ئەیڵێم چەند پێشمەرگەیەک ئەناسم ئەمە لە کاتێکدا کە پێشمەرگە ها لە ئینزارە. ئەو پارە ئەو پارانە بۆیان لێ بڕیوە؟ بەڵێ؟ بۆ ئەو پارانە لە ئەو پێشمەرگەیان بڕیوە؟ ئەی بۆچی لێیان بڕیوە ئەم حکومەتەکەی ئەمە ئەزانێ ئەمە لای خۆی لە کاتێکا بە شان و باڵی پێشمەرگە هەڵێدەن پێشیان وتووە چەندین پێشمەرگە بووە قەمسەڵەی خۆی بۆ وتیانە وەری ئەگریت وەری ناگری ئەمە ئەو دوانزە هەزارتە لێ بڕی من چەند پێشمەرگە ناسم وای وتووە بە مەعلوماتیش بە بەڵگەیش ئەڵێم. بەڵێ بەڵێ کاک حەمید سپاس بۆ تۆ دانا لە هەولێرەوە کاک دانا بەرنامەی ئێمە لەسەر دابەش دابەزینی کوردە بە یەک لیست لە هەلبژاردنەکانی ئەنجومەنی پارێزگا لە ناوچە جێنەکۆکیەکان تکایەکە لەسەر تەوەرەکە لە خزمەتداین فەرموو کاک دانا. شەو باش. سەرچاوم. شەو باش بەقوربان. باشتر. بەڵێ بە نسبەت تەوەری ئەو کاتە بەڵێ من بەڕاستی زۆر زۆرم پێ خۆشە یانی هەموو کوردێک خۆم وەکو تاکە کوردێک وەکو هەموو کوردێک حەز دەکەم هەموو دەست نابەست بەڕاستی بەشدار بن بەشداری بکەن لەو ئەو شتانەی کەوا کورد دەیەوێ کە ئەو ناوچە دابراوانەم کەوتەوە دەست خۆمان وەکو کەرکوک و وەکو ناوچە دابراوەکان کەوتە دەست ژێر چەپی خۆمان نەکا لە ژێر چەپی عارەبا بن. بەڵێ. بەڵێ هەر ئەو کاتە لەوە زەمانی قەدیمیش هەر بەعسیە بەڕاستی بەڕێزم. بەڵێ. ئەلو جێت لێمە؟ بەلێ ئەکید کاک دانا فەرموو. بەڵێ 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 زۆریشم پێ خۆشە ئێستا وەکو ئەوە کوردێک بام دەنگم بگەت با لەوێیا بۆ هەر شتیش بێ دەتوانم بەشداری لەو شتە بکەم ان شاء اللە. بەڵێ کاک دانا هیوادارم سەرنجی تۆ بۆ ئەوان گەیشتبێتەوە هەر هەفت لایەنە ئەڵێ کە توشە کاوڵەتێکی هەرێمی کوردستان پێت خۆشە کە ئەو بریارە دراوە بەهەرحال باوکی مەسرور لە هەولێرەوە فەرموو. ئەلۆ بەڕێز چۆنی؟ باشی زۆر سوپاس. ئەلۆ. بەلێ بابێ مەسرور. ئەلۆ. بەلێ بەلێ کەرەم کە ئێستا گۆهداری دکەم. نزانم کێشە چی بوو بارحالی بیدارم دووبارە پەیوەندی بکێتەوە زانا لە شاری سلێمانی کای زانا فەرموو. ئەلۆم کاتۆ باش. هەموو کاتێکت. باشی. زۆر سپاس. بەرنامەکە لێ. زۆر سپاس بۆ تۆ فەرموو. باشی بەڕێزم. سپاسەکەین. بەڕاستی هەندێک قسە هەندێک کەس قسە ئەکا تەلەفونەکا بۆ بەرنامەی لەسەر ئەم دوو حیزبە قسە ئەکا. کەس نازانێ هەر کەسە لە جێی خۆی دانیشتوە بەڕاستی بۆ نمونە گەر ئەم دوو حیزبە نەبێ ئەوەتا لەسەرەوە مالیکی بە ئارەزوی خۆی هێز نێنێ فەرموو بەڵام بەڕای تۆ کاک زانا خەلی بۆ باسی ئەو حزبە ئەکا بۆ باسی حزبەکانی تر ناکا مەسەلەن ئەو حزبانەی تر بۆ ئەو باسی ئەو حزبانە کە سەبەبەکەی چیە؟ بەڕاستی ئەو حیزبانەی کە باس ناکرێن ناتوانن بێنە پێشەوە بەڕاستی ناتوانن بێنە پێشەوە ئەمڕۆ لە ساحەیا بەس یەکێتی و پارتیە بەڕاستی ئێ کەواتە وەکۆ تۆ ئەلێی حزبێک کە لە ساحەیا بێ هەموو جومگەکان بە دەستەوە بێ دەسەڵاتدار بێ ئەی خەلی باسی ئەوان نەکا ئەم باسی حزبێک کە هیچی بە دەستەوە نیە. من سەبارەت بۆ دوو حیزبە قسە ئەکەم ئەو دوو حیزبە بەڕاستی ئەمڕۆ ئێستا بۆ نمونە وەکو یەکێتی بەڵێ. بۆ نمونە ئێستا ئەو بەڕێزانە کە تەلەفۆن ئەکەن لەگەڵ ڕێزما بۆیان لە شوێنی خۆی دانیشتوە ئاگای لە هیچ نییە. ئاگای لە هیچ نیە بەڕاستی ئەگەر یەکێتی و پارتی نەبێ ئەمڕۆ لە ساحەکەیا ئەوەتا بە ئارەزوی خۆی مالیکی لەو سەرەوە جێش هێنێ قوات هێنێ دە هەندێک کەس هەیە لە جێی خۆی دانیشتووە هەر قسەی بەرز و نزم ئەکا بەڕاستی ئاگای لە هیچ نیە هەر ئەڵێ حکومەتەکە گەندەڵە ئێمە حاڵمان بۆیە وایە هەموو لەسەر گەندەڵی حکومەتەکەی خۆمان قسە ئەکەین بۆیە حاڵمان وایە هیچمان بە هیچ نابێ. ئەمە ڕاستیە ئەگەر ئێمە خۆمان جارێ لە خۆمانە دەست پێ بکەین کابرا هیچ نازانێ بەڕاستی یەکسەر تەلەفونەکا ئەڵێ ئەمە گەندەڵە ئەمە وایە بەڵێ کاک کاک زانا سوپاس بۆ ڕای تۆش و ئەوانی دیکەش ڕای خۆیانە چون ڕای خۆیان نیشان بدەن بێگومان ئەوانیش ئازادن سوپاس بۆ تۆ هیوا لە ڕانیە کاک هیوا فەرموو. ئەم کاتتان باش. سەرچاوم. دەستخۆشی بەرنامەکەتان لێ دەکەم. سوپاس بۆ تۆ. بەڕاستی ئێمە ئەو قسانەی کە لێرە دەیکەین پێم وایە ئیسفادەیەکی وای نییە کە ئەم هەموو بەرنامەی بۆ ساز بکرێ بەڕاستی ئێمە سەرکردایەتێکمان هەیە کە بە هەردوو حیزبی دەسەڵاتدارەوە کە 10 ساڵ بێ نەمانتوانی بێ مادەیەکی دەستوری کە مادەی 140 جێبەجێ بکەین یەعنی بە چ خۆمان بە کورد بزانین ئێستا فشەفش دەکەن بە کەیفی خۆیان ئێمە سەرکردایەتی کورد پێت وایە خەتای خەتای کاک بەختیار پێت وایە ئەمە خەتای کورد بووە خەتای ئەو دوو حزبە بووە کە ئەو مادە جێبەجێ نەکردان خەتای دەسەڵاتدارانی بەغدا بووە؟ بەڵێ خەتای کورد بووە تۆ لە کەرکوک دوو ئاسایشت هەبێ دوو ڕەنگ زەرد و سەوزت هەبێ بەڕاستی ئەمە بەرهەمەکەیەتی ماقول نیە کوڕی خەڵک بدەی بە کوشت لە حەمرینۆوانە وەڵاهی بەوخوای بێتە ناو ڕانیە خۆم بۆ باوکی باوکیشم بە کوشت نادەم ئەمە خەت. بەرحاڵ لەوەش سەرنجی خۆتە ئەو سەرنجی خۆتە سپاس بۆ سەرنجی تۆش هیوا بەڵێ سپاس. بەختیار لە شاری سلێمانی. ئەلو کاک دەروێش ئەم کاتە باش. هەموو کاتێکیت کاک بەختیار. باشی بەڕێز گیان. سپاس. سپاسی سپاسی جەنابت ئەکەم بۆ بەرنامەکە. یەکەم پێشنیارێکم هەیە بۆ بەرنامەکەی بەڕێزیشێ ئەگەر بکرێ ئێواران وتە بێژەرێکی سۆرانیش ئەم بەرنامەی تۆ پێشکەش بکات هەر بۆ ئێمە باشترە و خۆشتریشە. منیش بە سۆرانی قسە ئەکەم سۆرانیەکەی من باش نییە لێ تێناگەی کاک بەختیار. با لێی تێئەگەین بەس هەندێ دەستەواژەیەکە بەکاریێنی تێی ناگەین. گرنگە بە تێگەی یان تێناگەی؟ بۆیە منیش بزانم کە فعلا سۆرانیەکەم باشە یان نا. تێئەگەین بەڵام بۆ هەندێ دەستەواژە هەیە. بەڵێ بێگومان ئەمە بەرنامەی من و کاک شوانەیە شوان عادل کە ئەویش شێوەزاری سۆرانی باش ئەزانێ بەڵام ئێستا ئەو لە بۆ کارێکی تایبەت لە دەورێک هەیە و دەگەرێتەوە بەڵام من منیش لە خزمەتی تۆم فەرموو گرنگە بە قسەی خۆ بکە. بەڵێ کاک دەروێش گیان بەڵام من ئەمهەوێ ئەم بەرنامەی تۆ ڕوخێنەر نەبێ بۆ برادەرانی پێشمەرگە و چاودێرێکی سیاسیش بەشدار بێ لەگەڵ بەڕێزتا. بەڵێ ئەمە ئەوەندە چاودێری کاک بەختیار ئەوەندە چاودێری سیاسی و بەرپرس ناو هەواڵەکان و تەلەڤزیۆنەکان قسەکەن بە ئەم بەرنامە بۆ ئێوە بێ بۆ خەلکی کورد جادەی کوردستانی بێ ئەوانەی کە دەنگیان ناگا کە ناتوانن لە بەردەم کامیرا تو شانست هەبێ کاکە هەموو بەرنامەکان چاودێر و بەرپرس تیا نەبن. بەرحال سپاس بۆ تۆ. بەڵێ بەرزان پشتی ڤێ ناوبرێ لەسەر ئەمان تەوەرت خزمەتەوە دەما. بەڵێ بەرزان دووبارە سڵاو. لە page ی NRT لە تۆری کومەڵاتی کومەلێک comment مان بۆ هاتووە لەوانە کوردستان ئەحمەد ئەنووسێ کوردستان پێویستی بە یەک دەنگی باش هەیە بەڵام بە شێوەیەکی بە بنەما و ئەخلاقیانەی بەڵێ هەروە ئەڵێ دلی دلیراش ئەڵێ هیوادارم هەموو حزبەکان لە ناوچە جێنەکۆکیەکان هەموو ناخۆشی و پاشقول لە یەکگرتن لە بیر بکەن و بە یەک لیست دابەزن. بەڵێ بەرزان هەروەها عەباس ڕەسولیش ئەنووسێ بەڕاستی کارێکی باش ئەکەن ئەگەر وا بکەن بە یەک لیست دابەزن سوودی بۆ کورد ئەبێت. هەروەها ئالان ئەنووسێ بژی کوردستان بۆ پێشەوە ڕوڵەکانی کوردستان وەکو خۆی ئەڵێ بەڵێ کەمال لە کەلارەوە کاک کەمال فەرموو باش بەڵێ ئەم کاتە باش برام. هەموو کاتێکت کاک کەمال پێشەوە جەنابت سەرنجی خۆ بڵێ پێمان باشە لەسەر ڕەوشی کەلار دوێنێ لافاو دروست بوو وابزانم لە کەلار بارانێکی زۆر بارەوە ئێستا ڕەوشی کەلار چۆنە؟ زۆر مەمنونم بۆ پرسیارەی کردت دەستتان خۆش بێت سەرەتا دەستخۆشی لە کەناڵەکەتان دەکەم دەستخۆشی لە بەڕێزت دەکەم بەڕاستی کەناڵێکی سەرکەوتون جێگەتان بۆتە لە دڵی هەموومانا. زۆر سوپاس. بە نسبەت لافاوەکەی کەلارۆ کاکە گیان بەڵێ. من زۆر تێبینیم لەسەر ئیدارەی گەرمیان هەیە بەڕاستی چەند ساڵە ئەو گرفتەمان هەیە کە کەلار بەناوبانگە بە وشکەساڵی بەداخەوە کە بارانیش دەبارێ بۆ چەند ساتێک ڕێگەوبانەکانمان لێ دەگیرێ کاکە گیان یانی شارەوانی کەلار من لێرەوە لە ڕێگای تەلەفزیۆنەکەی بەڕێزتانەوە ئەڵێم داواکارم لە بەڕێز شارەوانی کەلار بەپەلە پیلانیان هەبێ بۆ کارەیە کاکە گیان. بەڵێ ئێمەش هیوادارین سەرنجی تۆ گەیشتبێ. شتێکی زۆر ئاسانە یانی قەنتەرەیەک هەیە یا چەند پرتێکی هەیە لەوە کە ئاوی ئەو دەشت و دەرەی هەت پردێ بۆ جادەکە بکەن و کێشە چارەسەر دەبێ یانی خۆ زۆر شتێکی گران نیە برام. بەڵێ کاک کەمال هیوادارین سەرنجی تۆ گەیشتبێ. سەردار لە شاری سلێمانی کاک سەردار فەرموو. باش کاکەکە. سەرچاوم فەرموو. دەستخۆشی بەرنامەکەت لێ یەکەم. سوپاس بۆ تۆ. زۆر دەستخۆشی لەو لیستانە ئەکەم لەو حیزبانە کە هەمووی بە یەک لیست دائەبەزن چونکە ئەگەر جاری پێشووش وامان کردایە بە هاقەت زۆرینەمان ئەهێنا لە کەرکوکا بەڵام لەبەروی کە بە یەک لیست دانەبەزین جاری پێشوو زەرەرمان کرد زەرەیەکی زۆر قورسیشمان کرد ئەوە بەرهەمەکەی ئەوەتە کە لیستەکان ئەو ڕێسێنی دجلەیان بۆ هێناوین. یەک سەرنجیکەیشم هەیە دوێارە برادەرە تەلەفونی کرد بۆ جەنابت کرد وتی نەئەبووە براکەت مەسعود بەرزانی بە سەرۆکایەتی ئەو هێزەی بکردایە هیوا هەیە تەلەفونەکە ئەڵێ کاکە بۆچی کوڕی مەنسولەکان یان کوڕی سەرکردەکان ناچنە جەبهەوە ئێستا کە چووە ئەڵێ نابووە چووە یەکێکی کە بچوایە دەستخۆشی بەرنامەکەت لێ یەکەم. بەڵێ خەڵکی ئازادە چون سەرنجی خۆ نیشاندا بە هەر شێوەیەک بێت بێگومان کاک سەردار سوپاس بۆ سەرنجی تۆش داستان لە کەرکووکەوە فەرموو. بەڵێ داستان لە کەرکوک. ئەم کاتت باش کاکەکە. هەموو کاتێکی داستان خان فەرموو. دەست خۆشی ئەم تەوەرە جوانە لێ ئەکەم. سوپاس بۆ تۆ. بە داوای لێبوردنەوە کە من کە ماوەیەکە دابڕاوم ئەم جارە زۆر خۆشحاڵیەوە توانیم بەشداری بەرنامەکە بکەم. بەڵێ ئێمەش خۆشحاڵ بین فەرموو. تەوەرەکە لادەم بەس هیوادارم لێم نەبڕی لەسەر ڕێوشوێنی ئەمڕۆی شاری کەرکوک قسە ئەکەم. بەڵێ ئەگەر بە کورتی فەرموو. من وەکو کچە کوردێکی شاری کەرکوک ناڕەزایی خۆم دەردەبڕم بەرامبەر بە هاتنی جەیشی عەمەلیاتی دیجلە بۆ ناوچەکەمان. ئەمڕۆ لە سەرانسەری شاری کەرکوک وەکو ناڕەزایی خۆ مانگرتنێکمان ئەنجامدا بۆ ماوەی کاتژمێرێ بەردەوام بوو. بە هیچ شێوەیەک ڕێگە نادەین کە ئەم جەیشە لە ناوچەی شارەکەمان بڵاو بێتەوە. ئێمەش تا دڵۆپەی خوێنمان بەرگری دەکەین بە ژن و بە پیاومان بەرامبەر ئەم هێرشە. ئەمە جاری جاران نەماوە کە تۆپ و تەیارە کوردەکان بترسێنن، مالیکی دەتوانێت بە چوار تەیارە کورد بترسێنێ، ئەی خەیاڵی خاوە. کورد حەز مالیکی حەز جاری پەندێ بە کورد دەکات، جا وایە دەڵێ با کوردەکان لە بەغا نەمینێن و یا ناوێ سیایی باهەڵگرەکان بچنە ناو شارەکەوە. بەڵێ بەڵێ سپاس بۆ سەرنجی تۆ محەمەد لە هەولێرەوە. کاک محەمەد فەرموو. کاکەم کاتێ باش. هەموو کاتێکت. دەستخۆشی بەرنامەکەت لێ ئەکەم. سپاس بۆ بەڕێزت فەرموو. من زۆرم پێ خۆشە کە ئەو حیزبانە بە یەک لیست دابەزن لە ناوچە دابڕاوەکان. بەڵێ. ئەوە جێی خۆشحاڵی هەموو کوردێکە. بەڵام دوو جوابدانەوە هەیە ئەگەر جەنابت ڕێم پێ بدەیت. بەڵێ فەرموو. یەکەمیان بۆ کاک ستار کە تەلەفونی کرد لە سلێمانیەوە ئەڵێ 80% پێشمەرگەی یەکێتیە لە پێشەوە. ئەمە یەک. من ئەڵێم وا نییە. لەبەر ئەوەی دوانزە لیوا لەوێ بن حەتمەن شەشیان هی پارتیە. بەلێ کاک محمد کەواتە بە پێی قسەی تو و قسەی ئەو بەڕێزە بێ کە تو باسی ئەکەی تا ئێستاش پێشمەرگەی یەکێتی و پارتی لە یەکتر جدایە تا ئێستا پێشمەرگە پێشمەرگە و دو حزبە پێشمەرگەیەکی نیزامی نیە وەکو خۆتان ئەڵێن وەکو خۆتان ئەڵێن وەزارەتی پێشمەرگە هەیە فەرماندەی هێزە چەکدارەکانی هەرێمی کوردستان هەیە کەواتە ئەو ئەڵێ یەکێتی ئەو ئەڵێ پارتی برا بەڕێزم ئەگەر گوێ بدەی لە من. بەڵێ. ئەو ئەڵێ 80% پێشمەرگەی ئەڵێ 80% پێشمەرگەی یەکێتیە لەوێ من ئەڵێم وا نییە ئەمە یەک ئەڵێم وا نییە ئەگەر ئەو دوانزە لیوا لەوێن ئەگەر بەشیشیان کەی شەشیان بەر پارتیەکەوێت من ئەڵێم ئەگەر بەشیشیان بکەی شەشیان بەر پارتیەکەی ئەمە یەک دووهەم برادەرە تەلەفۆنی کرد لە ڕانیەوە بە ناوی هیواوە ئەڵێ ئەگەر باوک و ئەگەر مالیکی یا دیجلە بێتە ڕانیەوە من بۆ باوکی باوکم خۆم نام بەکوشت من ئەڵێم هەر کەسێک لەو شاشەی جەنابتانەوە ئامادەم دوای خۆیشم خەڵک جوابی من بداتەوە هەر کەسێک کورد بێت و خۆی بە کورد بزانێت ئەگەر شەڕیش بکرێت ئامادە بێ بێ ئامادە من ئیستا خۆم کەمەندامم ئامادەم بچم لە پێشی پێشەوە دابنیشم خۆم بە کوشت بەم بۆ ئەو شەڕە بەڵام بۆ شەڕی تر نە بەس بۆ ئەو شەڕە. بەڵام کاک هیوا زۆر حەیفە کاک هیوا کە ئەوە. ببورە کاک محمد ئەویش ڕەئی خۆی بوو ئەویش ڕەئی خۆی بوو بەڵێ بەڕێزان ئەمە دوو پەیوەندی هات. ئەوە کوردایەتیە نابێ ڕەئی ئەو بێ. بەڵێ نا ڕەئی خۆیە و ئەو وا قەناعەتی هەیە توش بەو شێوەیە قەناعەتی هەیە ئەو قەناعەتی هەیە کە نەچێت بۆ شەڕ تو قەناعەت هەیە کە بچێت بۆ شەڕ بێگومان ئەوە دوو بچونی جیاوازە ش بەس بەهەرحاڵ سوپاس بۆ بەڕێزیشتە وشیارە لە دۆست. کاک وشیار فەرموو. کاکە دەست خۆشی ئەو بەرنامە خۆشەت یەکەم. زۆر سوپاس ڕەوشی دۆست چۆنە کاک وشیار لە ئێستادا؟ واللە الحمدللە وەزمان زۆر باشە سەربەرزین ئیشەڵا. بەڵێ بەڵێ فەرموو سەرنجی خۆت. کاکە بە من ئەو ئەو زەلامی لەوا قسە دەکەن ئاوا من بە خۆم و ماڵ و مناڵمەوە پێ خۆشهاتن بڵێن ئەیکەم با قوربانی یەک پێشمەرگەیە ماڵ و مناڵم چۆڵ ئەکەم باڵە دامێن لە ماڵی من بخەون گەڕەکیان بۆ چۆڵ ئەکەم ئێمە چەند ماڵێکین لە گەڕەکی کۆماری لە دووز قوڕاتوو ئەم گەڕەکیان بۆ چۆڵ دەکەین با بێن بخەون ئەمەیان لە ماڵی یعنی سەرکەوتین ئێمە ئێمە ئێستا زانین خاوەنمانەی سێ ناجین تاکە زانین سە کوردین و خاوەنمانەیە بەڕێزی خاوەنمانەیە نەمازانین خاوەنمانەیە چکە ئێمە هەر لێک کۆماڵ بووینە لەم شار دووردا ئەم کام زەلامێ کارێکی لە خۆی شوێن خۆی قسە دەکا نابێ وا قسە بکەین کاک ئێمە کوردین و ئەبێ سەرکەوت بین و یەکگرت بین. بەڵێ بەڵێ کاک وشار سپاس بۆ تۆش. بەڵێ هەردی لە پێنجوینەوە فەرموو. کاک هەردی فەرموو. ئەم کاتە باش. هەموو کاتێکت. بەساغ ئەم کاتە باش. کاک هەردی هەموو کاتێکت فەرموو. بەس ساقەوم ئەوە دەستخۆشی بەرنامەکەتان لێکەین. سپاس. دەستخۆشی بەرنامەکەتان لێکەین. زۆر سپاس کاک هەردی فەرموو. بۆ ئەو برا بەڕێزەی کە لە ڕانیەوە وتی ئێمە پشتگیری نازانم باو باپیرەی خۆشم بێتە ناو کەلارەوە ڕانیەوە حەقم ناوێ بەسەرەوە بەڵام ئێمە لە شەخسی خۆمانەوە بەسەر و بە ماڵ و بە گیان ئامادەین کە لەسەر هەرێمە دابڕاوەکانی کوردستان خۆمان بێن بەکوشت. بەڵێ کاک هەردی بەڕێزان تەوەری ئێمە لەسەر ئەمە نییە تەوەری ئێمە لەسەر کورد کورد یەک بە یەک لیست بریاریان داوە بەشداری هەلبژاردنەکانی ئەنجومەنی پارێزگەکان لە ناوچە دابڕاوەکان ئەکەن کە لە بیستی نیسانی ساڵی داهاتوو ئەنجام ئەدرێ لە هەلبژاردەکانە کە لە بیرتان بێ لە هەلبژاردنەکانی 2010 کورد تاهێرێک بە لیستێکی جیاواز بەشداریان کردووە وەکو ئەڵێن چاودێرەکان بە دەیان هەزار دەنگی کورد لەو ناوچانە فەوتا لە ئەنجومەنی پارێزگاکان کە ئەمەش تەئسیرێکی زۆر نەوعی هەیە بۆ بەرێوەبردنی ئیدارەکردنی ئەو ناوچانە کە ئەڵێن رێژەی کورد زۆر زۆرە بە یەک لیست دابەزینی کورد لایەنە سیاسیەکان بە ئۆپۆزیسیۆن و دەسەڵاتەوە لەسەر ئەم پرسە تا چەند کاریگەری لەسەر ئەردی واقع هەیە تکایە ئێمە باسی ئەم پرسە ئەکەین. شێروان لە شاری سلێمانی. کاک شێروان لە خزمەتم فەرموو. ئەم کاتە باش. هەموو کاتێکت. زۆر سوپاس قوربان گیان دەست خۆشی بەرنامەکەو لێ کەم. سوپاس بۆ بەڕێزت. زۆر سوپاس بەڕاستی زۆر پێم باشە بە یەک لیست هەرچ لیست ئەوەی کوردە دابەزێتن بەڵام تۆزێ پێشنیارم هەبوو وەکو ئەو بەڕێزەی کە لە ڕانیەوە تەلەفونی کرد کاک هیوا بەڕاستی قسەکانی ئەو جێی هەق نەبوون بەڕاستی یانی بۆ کورد ئەبێ ئەگەر بێت ئەگەر شەڕ ببێ ئەبێتە شەڕی کورد و عەرەب نابێ هیچ کەسێ لە ماڵ دانیشێ بە بەڵام پێت وایە قەناعەتی کاک خۆم. شێروان پێت وایە لە مجتەمعێکی 5 ملیون کەس کە لەم هەرێمەیا ئەژی هەمووی وەکو یەک سەرنجیان هەبێ وەکو یەک بیر بکەنەوە؟ بە تەئکید بەڵام خۆشیشە کەسێک کە پەیوەندی بە ئەوە ڕای بەرنامەکەتان خۆیەتی ئەوکات ئێمە دوو چی سێ لێ بکەین ئێمە قسەی جوان بەرپرسی و نە بەڕێیەوە. پێشنیاری جوانی هەبێت نابێت ڕێنمایی خەڵکەی بە شێوازێکی خراپ من لێرە دەستخۆشی بەرنامەتان لێکەم بەڵام من وەکو خۆم ئامادەی هەموو شتێکم لەگەڵ کوردا بیکەم بەڵام ئامادەی ئەوەم تیا نیە لەسەر کەرکوکا شەڕ بکەم بۆی کەرکوک بۆ ئێمە نیە من پێشنیاری خۆم ئەزانم ئەگەر شەڕ بکەم هەرچی بن ئەوانەی خۆمان باشترن لە عەرەب کە بێنە ناومان تاکیدم کەس نابێتە کەس شەرەفی خۆشی بەدەستیەوە نامێنێت نەگەر عەرەب بێتە ناومان کەواتە وەکو سەرنجی ساڵانی تۆی پێشوو کە سەرنجی باسەکەن تورکی جیاوازی لێیە. سەرنجی تۆ و سەرنجی هیوا لە ڕانیە چیە کە تۆش ئامادە نەبی لەسەر کەرکوک شەڕ بکەی؟ ئامادەم ئەزانی بۆچی وا ئەڵێم قوربان جان من بۆ وا ئەڵێم کەرکوک تا ئیستاکە هیچ شتێکی بۆ ئێمە دیار نەبووە هیچ شتێکی بۆ ئێمە نییە ئیتر بۆچ شەڕ لەسەرەوە بکەین من ئەگەر شەڕ ببێتن بۆ شەڕێ ئەزانم ئەبێتە شەڕی کورد و عەرەب بێتن وڵاتەکەمان داگیر کەن من شەڕ کەم لەسەر سلێمانی ناوچە کوردیەکانە بەڕاستی ڕاستە کەرکوک ناوچەیەکی کوردیە و کوردە هی کوردە بەڵام بە پێچەوانەوە ئێستا من چی شەڕ لەسەر کەرکوک بکەم هیچیان بەڵێ بۆ کاک ئێمە شێروان نەبووە. بەڵێ سوپاس بۆ تۆش ئای دونیا لە شەقڵاوە بەڵێ ئای دنیا. ئەلۆ ئای هێوارە باش کاکە هێرۆ گیان. ئێوارە باشتر فەرموو. باشە ئەوان دەست خۆشی بەرنامەکەت لێکەم. سپاس بۆ تۆ فەرموو. ئەگە بەس مەجالم دێ قسەکانی خۆم بکەم لێ زۆر زۆر مەمنونم پێشوەخت. ئێمەش زۆر مەمنونین کە پەیوەندیت کردووە و ئێمەش لێرە بۆ ئەوەی خزمەتی ئێوە بکەین ئێوە فعلا قسەی خۆتان بکەن فەرموو. تاقانە هەشت خوشکانم دوو داکیشم هەنە باوشم مایە فیدا کارم ئەکا 11 نەفەر خۆ بە قوربانی پێشمەرگەیەکەم. ئەو یەکەم دووەم کاک هیوا لە لە ڕانیە لەوە من تەلەفۆنێکە ئەرێ لە بن جلە ئەرێ لە بن بەتانیە نووستێ ئاگای لە عەشتەبای خوای نیە برا بەڕێزم کاک هیوا لە کوێن دەر نووستێ کاک هیوای بەڕێز ئەرێ وەلا بێتە ناو ڕانیە شەڕی ناکەم کاک هیوا با بێتە شاری شەقڵاوە و با بێتە کنە من دابنیشی دە گفتوگۆوە بزانم کوڕێ کێ کوڕێ کێ نیە ئا لێ پرسم کوڕە فەقیرەکە نانی ئیلە لایەی بخوا معاشیشم نیە تاقانێ هەشت خوشکاشم خۆ فیدا یەکەم لەسەر کەرکوکێک بژی کورد بژی کورد و کوردستان بژی سەرۆک بارزانی و خوا. بەڵێ سپاس بۆ سەرنجی تۆش ئای دونیا لە شەقڵاوە ڕەشاد لە بالیسانەوە بەڵێ. ئەو کاتت باش. کاک ڕەشاد هەموو کاتێکت. دەست خۆش بەرنامەکەت لێکەم. من سوپاسی تۆ ئەکەم فەرموو. پێم خۆشە کورد هەمووی لەسەر یەک لست دابەزێ. ئامادەشین شەڕی کورد و ئی عەرەب بیکەین بە گیان و هەموو شتێکمان بیکەین. داواکاریشم لەو مەسولانە ئاوڕێک لە پێشمەرگە بدەنەوە. بەڵێ بەڵێ سوپاس بۆ سەرنجی تۆ. سەرتیپ لە چەمچەماڵ کاک سەرتیپ فەرموو. ئەم کاتەت باش و دەستخۆشی ئەو چەورەت لێکەم کاکە کاک. زۆر سوپاس. لای هەموومان ڕوون و ئاشکرایە لە هەڵبژاردنی ڕابردوو لە شاری کەرکوکی خۆشەویست ئەوە بوو بە هۆی پارچە پارچە بوونی و فرە حیزبی و چەند لیستێکەوە ئێمە دەنگی 28,000 کوردمان لەو شارە لە دەست دا ئەویش بوو بە هۆی ئەوەی چەند کورسیەک لە دەست بدەین بەرامبەر بە هێز و لایەنە نەیارەکان دژ بە کورد لەو شارە. یەک لیستی و یەک هەڵوێستی و یەک خیتابی نەک لە هەڵبژاردنا. لە هەموو بوارەکانە، لە هەموو ئاستەکانە، لە بەغاوە تا هەولێر و سلێمانی و دهۆک. ئەگەر ئێمە یەک لیست و یەک دەنگ و یەک هەڵوێست بین، ئەو کاتە ئێمە سەرکەوتووین، ئەو کاتە ئێمە قومبەلەیەکی نەوەوین، ئەو کاتە ئێمە بە ئامانجەکانمان ئەگەین. بەڵام کاتێک ئێمە لە هەموو ئاستەکانە، لە ڕووەکانە پارچە پارچە بووین، یەک دەنگ نەبووین، مالیکی و قواتەکەی لە پێنجوێن و لە حاجی ئۆمەران و لە زاخۆ بە هەوەس خۆی تراتێنەکا. بەڵام کورد هەستی کرد و شعوری کرد کە یەک دەنگ و کە یەک لیست و کە یەک بیروبۆچوونە، ئامانجەکانیش بەرژەوەندیە باڵاکانی گەلی کوردە لە پێناوی دووبارە نەکردنەوەی مەئساتەکانی پێشوومان، ئەو کاتە ئێمە سەرکەوتووین، هیچ تۆپ و تەیارەیەک، هیچ هێزێک ناتوانێ پێشمان بشکێنێ و بە ئامانجەکانی خۆیشمان ئەگەین، هیوادارین کورد یەک دەست و یەک هەڵوێست و یەک بەڵێ کاک سەرتیپ. بەڵێ سوپاس. بەڕێزان ناسح کورد لە تۆڕی کومەڵاتی ئەنووسێ، دەستخۆشی لە سەرجەم ئەو لایەنە سیاسیەکان ئەکەم هیوادارم هەردەم ئاوها یەکگرتوو بن. هەروەها ئاوات عومەریش ئەنووسێ، بەڕاستی کارێکی زۆر باشە هیوادارم بەردەوام بن لایەنەکان لە پرسە نەتەوەیەکان یەکدەنگ بن. هەروەها هۆسمان شێخەش ئەنووسێ، زۆرم پێخۆشە کە بە یەک لیست دابەزن بەڵام دوای هەڵبژاردنیش ئاوا ڕێک بن. عوسمان لە قەڵادزێ لەگەلمانە. کاک عوسمان فەرموو. کاک ئەو کاتەو باش. هەموو کاتێکی بەڕێزت. وەڵایی دەمەوێت لەسەر تەوەرەکەی قسە بکەم. ئەو پێشمەرگە خانەنشینەکان ئەوانەی کە خانەنشینن. بەڵێ. ئەوانە ئامادە نین بۆ یەک شتیش بێن بۆ جەبەکان بەس معاش وەردەگرن و دەیخۆن یەعنی بەڕاستی حەقە ئەوانیش بێنن بۆ وێ. بەڵێ. کاک هیواش ڕاست دەکا هەر کەس ئەوەی خۆیەتی ڕێی خۆیەتی کابرا دێ بۆ شەڕ یان نایە حەق نییە کەس لەسەر کاک هیوای بڵێ وەڵا بۆ نایەت و یان هەندە قسە بکا لەسەری. بەڵێ بەڵێ کاک عوسمان بەلێ سوپاس هەردی لە خەلیفانەوە. کاک هەردی دوا پەیوەندیە لە خەلیفانە کە بە کورتی فەرموو. ئەلۆ. بەڵێ. باشی بەڕێزم. زۆر سپاس کاک هەردی فەرموو. باشی بە قوربان سپاس دەکەم مەمنونم. برای بەڕێز زۆر زۆر پێ خۆشحاڵم کە لیستە کوردستانیەکان هەموویان بە یەک لیست دادەبەزن لە ناوچە دابڕێنراوەکانی کوردستان و داوا لەو برا بەڕێزانە ئەکەم کە ئەوانەی پەیوەندیان بە جەنابتانەوە کردووە. بەڵێ. یانی کوردایەتی ئەوە عزایەتی نیە ئەو دەڵێ وەڵا نایکەم و ئەو دەڵێ دەیکەم نا ئەوە شتێکی خۆش نیە بۆ کورد و کوردستان. بەلێ سوپاس بۆ سەرنجی تۆش. بەلێ بەرێزان هەڤال عومەریش ئەنووسێ جێگەی دەست خۆشییە کە پێکهاتە جیاوازەکان بە یەک لیست بەشداریان هەلبژاردنەکەیان کردووە. بێگومان زۆربەی ئەو پەیوەندیانە کە ئێوە جێتان لێ بووە لەسەر تۆڕی کومەڵاتیش لەسەر هەمان تەوەر زۆربەی ئەو کومێنتانە بۆ ئێمە هاتووە هەموویان پێیان باشە کە کورد لە ناوچە جەنوکێکەکان ئەو بریاریان داوە بە یەک لیست بەشداری هەلبژاردنەکان بکەن. بەلێ هێژان تەڤایا پرانیا پرانیا پەیوەندیان و پرانیا کومێنتان لەسەر تۆڕی جڤاکی دگەل وێ یەکێ دا بوون پێ باش بوو کو کورد بە یەک لیست بەشداری هەلبژاردنێن جڤاتێن پارێزگەهان لە دەڤەرێن ناکۆکی لەسەر بکەن. گەلۆ هەیا چەندێ ئەڤ بریارە وێ بگهێ جێ خو. ئەم هیڤیدارین سەرنجێن ڤی خەلکی جادە کوردستانی لە هەموو دەڤەران بۆ ئالیێن پەیوەندیدار گەشتبە. هەیا سبەی دە تەوەرەکی گەرمتر دە خزمەتەوە دا بین. هەر شاد و بەختەوەر بن. ئێوار باش.